بۆ دەزگاکانی ڕاگەیاندن و ڕای گشتی. بابەت، ڕاگەیاندنی پڕۆژە. سەکۆی گشتی سۆران و دەوروبەری بە دروشمی، نا بۆ هەڵگرتنی چەکی بێ مۆڵەت، بەڵێ بۆ کۆمەڵگایەکی شارستانی و دوور لە چەک، بە هاوکاری و پاڵپشتی ئەنستیتۆت ڕیفۆرم بۆ گەشەپێدان ڕید و ڕێکخراوی فریاگوزاری میللەتی نەرویجی NPA پڕۆژەی هەڵمەتی بەرنگاربوونەوەی چەکی نایاسایی بۆ ڕای گشتی و ناوەندەکانی ڕاگەیاندن ڕادەگەینێت. ئەم پڕۆژەیە لە کاتێکی گرنگ ڕادەگەینین کە لە ماوەی ڕابردوو لەسەر هۆکاری جیاجیا هاونیشتیمانیان بە چەکی بێ مۆڵەت دەبوونە قوربانی یاخود ناهۆشیاری هەندێ لە هاوڵاتیان و خراپ بەکارهێنانی چەک بۆتە هۆی ڕوودانی گەلێک هۆکار بۆ ئەمەش نموونە گەلێک لە بەردەستن لە شار و دێهاتەکانی کوردستان. بۆیە وەک سەکۆی گشتی سۆران و دەوروبەری درکمان بەو بۆشایە کرد و دەمانەوێت لەو ڕێگایەوە بەشداری خەڵک و چین و توێژە جیاجیاکان و لەو پڕۆژەیە لە ڕێگەی چەندین سمینار و وۆرکشۆپ و بڵاوکردنەوەی هۆشیاری لە ڕێگەی کەسانی پسپۆڕ لەو بابەتە پڕۆژەکە لە سنووری هەر چوار قەزاکانی سۆران و چۆمان ڕواندز مێرگەسۆر ئەنجام بدەین. بەڕێزان، سەکۆی گشتی سۆران و دەوروبەری کە نوێنەرایەتی کۆمەڵێک ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنی و کەسایەتی و ڕۆژنامەنووس و چالاکانی مەدەنی دەکات، لە دوای تەواوبوونی پڕۆژەکە هەوڵدەدەین پێشنیار و ڕاسپاردە و سەرنج و دەرئەنجامی پڕۆژەکە لەسەر ئەو دیاردەیە ئاڕاستەی لایەنی پەیوەستدار بکەین و داواکاریشین گروپەکانی فشار کۆمەڵگەی مەدەنی لایەنی پەیوەستدار بکەین و فشاری مەدەنی خۆمان دەخەینە ڕوو بۆ ئەوەی چیتر هاوڵاتیان چەکی بێ مۆڵەت هەڵنەگرن و داواکاریشین لە گروپەکانی فشار لە شار و شارۆچکانی کوردستان ئەم پڕۆژەیە کاری لەسەر بکرێت و هۆشیاری بڵاو بکرێت و دامودەزگای پەیوەستداریش لە هەوڵی جدی بن بۆ بنبڕکردنی ئەم دیاردەیە. سەکۆی گشتی سۆران و دەوروبەری، 19 ی 6 ی 2019، سۆران.